لەبارەی کێشەی زەویوزارە کشتتوکاڵیەکان لە کەرکۆگ لەگەڵ میوانەکەم بەڕێز محەممەد ئەمین شارەزا لە کاروباری مۆڵکجاری لە کەرکک گفتوگۆ دەکەم کە بەڕێزیان لە هەولێرەوە لەگەڵم دەبێت سلااوت لێبێ کاک محەممەد جەناب چەن شارەزان لە کاروباری مۆڵکداری لە کەرکۆگدا ئەو گرفتشکە هەیە لە کەرکۆک چەند ساڵە بەردەوامە کە کێشەی گرێبەستە کشتتوکاڵیەکانە بۆچی تا ئێستا چارەسەر نەکراوە ئەم گرفتە بەردەوامی هەیە سلااو لە ئێوە سلااو لە بینەرانتان لە ڕاستیدا کێشەی مولکدارەتی کێشەیەکی قوڵ و بنەڕەتی هەموو دەسەڵاتدارەکانی عراق بووە لە بەدرێژایی حکومدارێتی عراق هە لە سەرەتای بنیادنات و دامەزراندنی دەوڵەتی عراقەوە دەسەڵاتدارەتی عراق چاویان لەوەی بووە کە ئەو زەویە کشتتوکاڵیانە لە کوردەکان بسێن و تەرحیلیان بکەن و ئاوارە و دەربەدەریان بکەن و بەسەر عربەکان دابەش بکەن. مێژووی ئەو کێشەیە زۆر قوڵە و وەکو گوتم درێژ دەبێتەوە بۆ سەرەتای بنیادنانی دامەزراندنی دەوڵەتی عراق و ئەتاوەکو لە سەردەمی مەلەچی و هەموو سەردەمەکانی کۆماریەکان کۆماری شار بەردەوام بۆ تاوەکو و ئەو کێشەیە لە سەردەمی باز گەیشتە ترۆپک و چەندین بڕیاری بۆ دەرچووە و سیستەماتیک کراوە لە ڕێگەیەوە کوردەکان دەرکراون و لە شوێنی ئەوان عەربی هاوردە لە شارەکانی مووسڵ و سەلاحەددین و لە باشووری عراقیش هەندێکیان هێناون و لە شوێنی ئەوان نیشتەجییان کردوونەوە زەوی کشتتوکاڵیەکانیان بە عقدی زراعی پێداون. کێشەکە کێشەیەکی ئالۆزە و پێم وایە جەوهەر و کڕۆکی کێشەی کووردە گرنگە کە بەڕاستی لە هەموو ئەو لێژنانەی کە پێک دەهێنرێ بتوانین نوێنەرانی کوردی تێدا بێت و کە ئەو کێشەیە پەیوەستە بە خەڵکی تورکمان و پەیوەستە بە خەڵکی کورد لەبەرەوە زۆر گرنگە ئەو دوو پێکاتێش لەو لێژنانە دابن کە پێک دەهێنرێ بۆ چارەسەرکردنی ئەو باشە بە تایبەتم لیژنەی کە ئێستا پێکێنراوە بۆ پێداچونەوە بە گرێبەستی زەویوزارە کشتتوکاڵیەکان بۆچی کوردی تیادانیە لە ڕاستیداوە بڕیارێکی وەزارەتی کشتتوکاڵی عێراقا باشتر بووکە نوێنەرانی کوردیشی تێدا بێت بۆی کە هەم خەڵکی کوردیش بتوانن دەنگ و مووسمسەکاتی خۆیان بگەینە ئەو لێژنەیە و بتوانن چارەسەری کێشەکان بە شێوەیەکی واقعی ینی بە هەڵ بهێنزرێ و بڕیاری لێ بدرێ باشتر بوو کە نوێنەرانی تورکمان و کوردەکانیشی تێدا بێ بەڵام بڕیارەکە لە وەزارەتی کشتتوکاڵی عراقەوە دەرچووە ئەو سێ کەسەی دەستنیشان کردو کارسێشان لە یەک پێکاتەنە کە ئەوەش بەڕاستی زۆرێک لە گومان دروستەکە بە هیوادارم بتوانین نوێنەرە کوردەکانیش بتوانن تێدا بەشدار بن بۆی بتوانین بە گشتی ئەو بڕیارانێک کە لەو لێژنەیەوە دەرسی یاخود ئەو راپۆرتی کە داوایان لێکراوە راپۆرتێکی واقعی بێ بتوانی چارەسەریکی گونجا و بەڕاتی ئەو کێشەیە کاک محەممەد پێچان وایە لە ڕێگەی دروستکردنی ئەم لیژنەوە چارەسەرێک دەدۆزرێتەوە بۆم گرفتە بۆ پێی کە ساڵی پارێش جەناب بەداگاداری لیژنەیەک لە ئەنجومەنی نوێنەرانی عراق پێکهێنرا کە ئەندامانی ئەنجومەنی نوێنەران تیایدا بەشدار بوون بۆ چارەسەرکردنی گرفتی زەویوزارە کشتتوکاڵیەکان کاری ئەم لیژنەیە بەکوێ گەیشت لە ڕاستە کاری ئەو لێژنەیە لە سەرەتای 2020ەوە ینی کارێکی زۆر باش بوو ئەوەی بوو چونکە بەڕاستی عەرەبەکان و دەسەڵاتدارانی کەرکوو بە گشتی دەستیان بە پرۆسەیەکی تاریبکردن کردبووەوە ئەو کاتە لە ڕێگەی ئەو لێژنەیە تواندرا ئەو حملەیە ڕابگیرێ و کاریگەریەکی باشی هەبوو لەسەر ئەوەی کە هەم نەهێڵی سوپاتە دەخۆل بکاتن هەم لەلایەکیش لە ڕێگەی وەزارەت بەڕێوەبەرەتی کشتتوکاڵەوە بتوانرێ زۆرێک لە ڕاوەستانی تێدابی بەڵام ئەوان لە هەوڵەکانیان بەردەوامن ئەو لێژنەی ڕاستدا نەگەیشتۆتە کۆتا و ئێستاش خولی پەرلەمانی کۆتایی هات و زانازانین بەڕاستی چارەنووسی ئەو لێژنێش لە خولی دادێ چۆن دەبێتن بەڵام بەگشتی ئەو لێژنانە ناتوانن چارەسەرێکی بنەڕەتی ئەو کێشانەی بکەنەوەروکو گوتم ئەو کێشەیە کێشەیەکی قوڵە و کێشەیەکی ئالۆزە و مێژوویەکی هەیە لە ڕاستیدا بۆ چارەسەرکردنی پێویستە ئیرادەیەکی سیاسی لە نێوان هێز و لایەنە سیاسەکان هەبێ و پێکەوەش لەسەر پرۆژەیەک و لەسەر چەند خاڵێک ڕێک بکەون و بتوانن بیکەنێ وەرەقەیەکی تەفاوزی لە کاتی لەستی پێکێنانی حکوومەتی عراق هەتاوەکو بتوانن وەکو داواکارێکی کورد لە بەرنامەی حکوومەتی عراقی جێبەجێ ینی جێی بکرێتەوە و متابعی بکرێت بۆی کرد جێبەجێ بکرێتن.
باشا كاك محمد لقصة كانت أما جلب سبادة بس لو كركا أو لجنة برلمانية كسالي بار بكيندرا تارادك هاو كاربون بو أوي كسبادة سوردان نكا لم بابتا تاچند أو دسوردانك لإستادا ماوي هشتالي رولي باس لو دكري كسبادة سوردان دكا لكيشي زيو وزارة كاندا لكاتيك داك أما دكري بلين بابتا كي قانونية لراسی دا چشکی قانونی و اداریه بلام سپا بشکل هزه سربازیکانی او نوسانه لانجیری عربکان دکن و حال دا کتن سر گندکانی کردکان و یعن دانشتوان کردکی با مبستی اوی که زویکان لکردکی بسین نو تسلیم عربکانی بکن اوش چه براسی هر خرقشی دستوری سو کر نابه لو زور چشانه سپا تا دخول بکن بلام اوش چه چی سرچیه و هیوادارین که براسی سپا ارککانی خوی بزی بگینه نکو تدخل بکا لو حالتانی که براسی ارچی وینیه لوندر که لو شنانه پولیس هیا و دزگای کشتوکالی هیا اوانه براسی اصلی دتوانن تدخل لو موضوع بکنه و قصه چی تیدار کن باشه کاتا رول اداری کرکو لبکشه دا چیه و چونه لراسی دا پارێزگاری کرکوک دوری چی سرچی هی لحاندانی عربکان بمالو دوباره داجیر کردنوی و گرانوی هم با سر گندی کردکان که لدوی 2003 اوانه او منطقانه هم بزیشت و چوک اوان لسردمی بعث و لرجمی صدام اوان هی نابون لشوینی کردکانی هم تیدا نیشت زیه کرده بو هر پارێزگای کرکوچیش نیه راستی پارێزگاری کرکوک نیه وطنیا کنبالک دزگای تری فرمی ناو کرکوک هیا هلا نفوس هلا دایره زراعه و لگل کاملا کسان و لین سیاسیشن پال پشتی او عربانه دکن بوی که دوباره بیه نشتزی هم کن لشوینی کردکن باشا کاغ محمد دو تری به همان شوا دادگاکانیش کراسانی دکن بو عربه هاور دکن و بو هنان نویان بو سر زیوزاری کردکن اما تا چند بو جوره بله اوش راستا درگاکانی زور کراسان یک دکن و براستی زورگ لیندریشان پیو دیاره لینجیری عربکان دکن لبروی کاتی خوی او عقدانی عربکان هموی با دو قراری انزومنی وزیرانی عراقی چند سالی 2007 بجماره 6756 دو میان لسالی 2012 بجماره 29 هر دو چند قراری انزومنی وزیرانی عراقن که تیده همو او گریه بستکشتوکالانی عربکان که لسر او نوچانی چشل سرن حل وشاوتاوا بلام ایستا زور کاراسانی یک چند لو دکره لاروکو گوتم لدزگای کانی کشتوکار لنفوس و لدزگای محکمه کرکوک بوی که دوباره او عقدانیان بو رفع تزمیدیان بو بکنو و بویان نوی بکنو راستی ده همویان هاوکارن و هموشان کاراسانیان بو دکن هدفکش اویه که کردکان دوباره لشوینکانی خویان در بکنو آواره بکنو و زوی کشتوکار لکانیان لبسنو تسلیم عربکانیان بکنو باشا كاك محمد جوتيراني كورد يعني تاچند اوان بلغو دليليان هيا بو او زويانيان كا ملكي خويانا ولا قال وجدا يعني معنوي ام كيشيا بمجورو بالپسير دراوي تاچند زيان با جوتيراني كورد دگينيت لراسی دا کردکان یعنی بیزگل بلگ رسمی کانی خویان که کاتی خوی هموی یان عقد زراعیان ها بول سر او زویانه یان یعنی تاپوی رشان هیا که بشه چی زوریان تاپوی شانه یا خود عقد زراعیان ها بول اوانا همویان هیا با اصل بلام حکومت عراقی با لسر دمکانی پیشو بشگل وانه لسنه وکانی وان رش کردی توا با عقد زراعی اوانه درایت عربه کن بلام دو قراری انزومنی وزیرانی عراقی هی هر وکو گوتمان لسردم عراقی نوی او دو قرار همو او عقدانی وانی حل وشان دو توا و دبوای اوانه بگره نوشونکانی خویانو و زبی کردکان بناویان بکرتو بلام لراسی دا خواخاوی دا صلاح دارانی عراق او یکا ایشکت زیبزی نکن او دو بریاری که بخویان لانزومنی وزیرانی انداوا زیبزی نکن پروسه تعریفش پروسه چی گشجیره لراسی دل همو
سنووری کەرکوک چی گرتوتەوە هەل لە ئاوای کاکەیەکان هەل ئێستا هەل لە هەفتەی رابردوو لە گوندی فەریق لە منتقی داخوق لەوێن دەرێکە نزیکەی سەد دۆنمیان بۆ کابرایەکی عەرەب نوێ کردێتەوە کە زەویەکە بە ئەسڵ زەوی کشتوکاڵە لە دووبز تا ئێستا لەوانەیە بە هەزار دۆنم زیاتر ئێستا عەرەبەکان دەیکەن ڕۆژانە و هەفتانە هەڵدەکوتنە سەر گوندەکانی سەرگەڕان هەل لە خراپەی هەل لە پەڵکانەی هەل لە شەناغی ئێستا لە مانجی ڕابردوو بڕیاریان داوە ئەوە مانجێکە کە کوردەکانی گوندی شەناغی ناتوان کاری کشتوکاڵی خۆیان بکەن هەموو هەدفەکەش ئەوەیە کە بەڕاستی خەڵکەکە لەو گودانە تەرحیل بکرێتن بەڵێ کاک محەممەد زۆر سپاس بەڕێز محەممەد ئەمین شارەزا لە کاروباری مڵکداری کەرکووک لە هەولێرەوە لەگەڵمان بۆی سپاس